بەردەوامەبین لەگەڵتانا، ئەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان کە باس لە ڕێکخستنی چەپکە گوڵ ئەکەین بە پێی بۆنەکان و ئەشبینین ئێستا لە زۆربەی شارەکانە و بە تایبەتیش لە شاری سلێمانی لە زۆربەی کوچە و کۆڵانەکانا و لە شەقامەکانا کۆمەڵێ دوکانی گوڵ هەیە، تەنانەت لەسەر شەقامەکانیشا کۆمەڵێک کەس بە ڕووێکی خۆشەوە گوڵێکت پێ بەخشێ، گوڵێک تیاتێ، ئەمە بۆ خۆی لە خۆیا گوڵ هێمای جوانییە، هێمای ئەوەیە کە تۆ بۆ کەسێکی ئازیزتی ئەبەخشیت یاخو گوڵێکی پێشکەش ئەکەیت. لە ئێستایا بە پێی بۆنەکان ڕێکخستنی گوڵەکان جیاوازە، ئنجا چەند کەسێ لەم نێوەندەیا دوکانیان هەیە و خۆیان باشتر ئەزانن کە چۆن چەپکە گوڵەکان ڕێک ئەخەن، جا گوڵەکانی زۆربینەیان سروشتین. ڕاستە. بۆ نمونە بەرامێکی خۆشی ئەوشی بینی لە ستۆدیۆکەیا کە لەسا چەند چەپکە گوڵێک لای ئێمە میوانە و چەند تاکە گوڵێکیش لە ڕەنگە جیاوازەکان لای ئێمە میوانە، بتوانین ئەمڕۆ باس لەوە بکەین بە پێی بۆنەکان چۆن گوڵ ئەڕازێتەوە و ئێستا خواست لەسەر گوڵ چییە؟ ئەویش میوانداری زۆر بەڕێز کاک شکۆ محەمەدمان کرد وەکو گوڵفرۆشێک کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک شکۆ زۆر بەخێر بێی. بەیانی باش کاک شکۆ. زۆر زۆر بەخێر بێی سەرچاوان. زۆر زۆر بەخێر بێی. من سەرەتا بەر لەوەی بچینە لای گوڵەکان و ئەوانە و چەپکە گوڵێک ئامادە بکەین، لە ئێستایا دوکانێکی زۆری گوڵ کراوەتەوە لە زۆربەی کوچە و کۆڵان و شەقامەکانا، خواستێکی ئەوەنە باش هەیە لەسەر گوڵ وا خەڵک خوویەوەتە گوڵ؟ بەتەکید لە ئێستایا بە بەراوردی بە ساڵانی پێشوو خواستێکی باش لەسەر گوڵە، چونکە گوڵ بۆتە شتێک لە لای ئێمە بۆ هەر مناسەبەیەک، بۆ خۆشی بۆ ناخۆشی گوڵ بەکارێت و گوڵ یەکێکە لەو دیاریانەی کە تاکە گوڵە، تاکە شتە کە لە دڵەوە پێشکەش ئەکرێت، بە تەئکید خواستی گوڵ ئێستا زۆر باشە بە بەراوردی ساڵانی پێشوو. زۆر باشە کاک شکۆ باست لەوە کرد کە خەڵکێکی زۆر لە ئێستا بۆ دیاری چەپکە گوڵەکان ئەبەن تا چەند ڕەچاوی ئەوە ئەکەن کە ئەو بابەتەی کە ئەوان ئەو چەپکە گوڵەی بۆ ئەبەن واتە شێوازی بۆنەکە چییە؟ واتە بیر لەوە ئەکەنەوە کە ئەو چەپکە گوڵەی کە ئامادەیەکەن بە ئێوە ئەڵێن ئێمە بۆ چ جۆرێک لە دیاری ئەبەین واتە گرنگی زۆر بەم بابەتە ئەدەن؟ بەتەکید ئێمە سەرەتا کە هەر کڕیارێکی بەڕێز یەتە لای ئێمە، ئێمە خۆمان پێی ئەڵێین مناسەبەکەتان چییە و بە گوێرەی مناسەبەکەی خۆیان بەپێی مناسەبەکە بۆ نموونە گەر بۆ پرسەیەک بێ یان بۆ سەردانی نەخۆشێ بێ یاخود بۆ دەستی بووک بێ یان بۆ کەسێ بێ کە لە دەروی وڵات هاتۆتەوە ئێمە هەم شێوازی ڕەنگەکان هەمیش دیزاینکردنەکەی بە شێوازی بەو شێوازی کە خۆی داوایەکە بۆی پێچینەوە. زۆر باشە لەگەڵ گفتوگۆکانمان ئەمڕۆ چەپکە گوڵێکمان بۆ ڕازێنیتەوە خۆت چیت دیاری کردووە کە بمان ڕازێنیتەوە؟ ئێستا توانین چەپکێکی عام دیاری کەین بۆ نموونە چەپکێک کە زۆرترین کات بەکاری بێت زۆر باشە بۆ میوانی بۆ نەخۆش یان بۆ واتە بۆ زۆربەی موناسەبەکان ئەتوانی ئەم چەپکە بەری لەگەڵ خۆت. وەکو چەپکی دەستی بووک وانە شت نییە بڵێی تایبەت بێت لە خزمەتانە. فەرموو لەگەڵ گفتوگۆکانمانا تۆ توانی دەست بە کارەکانت بکەی. من پێم خۆشە لەگەڵ ئەوەی کە هەتا گوڵەکان ئامادە ئەکەی ئەم گوڵانەی کە هەیە هەمووی بەروبوومی ئێستای خۆمانە یان لە دەرەوەی وڵات یە بۆ ئێوە هەم لە ڕووی گەڵاکانەوە هەم لە ڕێی گوڵەکانیشەوە یانی خانووی پلاستیکمان هەیە تایبەت بەم گوڵانە بەرهەم بێتن؟ لە ئێستا هیچمان نییە نا ئەو کە بمانەوێ ڕۆزەکان لە وڵاتی هۆڵنداوە هاوردەیەکەین ئێتە مەتاری سلێمانی و هەولێر ئێمە وەریگرین و گوڵی داودی و بۆ نموونە جەبرا و زەمبووری و ئەم جۆرە شتانە لە تارانەوە یەت. بەلێ باشە ئێستا ئەم چەپکەی کە بۆمان ئامادە ئەکەی بێگومان وەکو ئاماژەت بە جۆری گوڵەکان دا هەر جۆرێکی گوڵ و ڕەنگە تا ڕادەیەک دیاریش کرابێ کە بۆ کوێی ئەبەی ئەم چەپکە تێکەڵەیەکە لە جۆرەکان بۆ ئەوەی کە بۆ هەموو مناسەبەکان بگونجێت. بەتەکید ئەم ڕەنگەی کە ئێمە ئێستا هەڵمانبژاردووە ڕەنگی مۆر و پەمەیی و ناوپەمەیی زایدەن پیازی ئەم ڕەنگە ڕەنگێکی هادیە و ڕەنگێکی زۆر جوانە ئەتوانین بۆ خانمێک بەکاری بێنی ئەتوانین بۆ لای نەخۆشیش بەکاری بێنی چونکە ڕەنگەکە ڕەنگێکی هادیە ڕەنگێکی چۆنەڵی زەق نییە باشە ئەزیەتی چاو کە ئەم گوڵانەت ئێستا پێم وابێ هەر ئەو بابەتانەی کە دیاریت کرد ڕۆزن هەتا ئێستا وانە گوڵەکانی ئەوەی کە ڕۆز و baby rose ە بەڵێ. باشە ئەشتوانین پێویستە کات چ گەڵایەکی لەگەڵ تێکەڵ بکەی بۆ ئەوەی کە جوانی ڕۆزەکە نەشارێتەوە؟ بەڵێ ئێمە گەڵای بامبۆمان هێناوە ئەمڕۆ بەڵام وەکو گەڵا گەڵای ترس ئەمە عەباییە ئەم گەڵایە گەڵای بامبۆ هەیە بەرگاستێر هەیە ڕشتی هەیە سنەوبەری لای خۆمانە بۆ نمونە ئەمانە زۆر بەکارێت بەڵام عادەتەن گەڵای بامبۆ بۆ زۆربەی مناسبەکان جوانە بۆ دەستی بووک بێ بۆ لای نەخۆش بێ چونکە سەوزێکی جوان ئەبەخشێت باش بە ئیشەکە. جا وا ڕاهات بینەر کاتێک کە گوڵێکیان بۆ بێنێنێ ئیترە تا بەجێ هێشتین دوای بیخەینە دۆلکەی ئاوەوە بۆی سیس نەبێت. با باسێکی ئەوە بکەین ئەو شوێنانەی ئێوە ئەبێ تا چەند تایبەتمەندی هەبێ بۆ پارێزگاری لەم گوڵانە چونکە ئەبێ لە ژینگەیەکی لەبار بێت بۆی کەم گوڵە سیس نەبێت یاخو گەڵاکانی تێک نەچێت. بە تەئکید ئێمە ئەو کەسانی کە لای ئێمە سەردانمان ئەکات زۆر کەس زۆر جار پێمان ئەڵێن. ئەو گوڵەی لای ئێوەی کڕی زۆر جوانە بەس کە بینەوە ماڵەوە وا نامێنێت. بە حوکم ئەوەی کە ئێمە ڕۆژانە خزمەتیان ئەکەین، گەڵایان ئەکەین، پەڕیان ئەکەین و زائیدەن شوێنەکەیان با بڵێین ساردکەرەوەی باشمان هەیە بۆی شوێنەکە بە تەواوەتی سارد بێ. چونکە پێویستە کە ئەو شوێنە گوڵەکە حەزی بە ساردیە بێ سارد بێ شوێنەکەی. باش زۆر باشە ڕەنگەکان بەپێی بۆنەکان چۆن گۆڕانکاری بەسەرایە کاک شکۆ گەر باسێکمان لە ڕەنگی گوڵەکان بۆ بکەیت ئێستا باسی شێوازی گوڵەکەمان کرد کە ئەتوانی لە تێکەڵی جۆرە جیاوازەکانی گوڵ ئەتوانی بۆ هەموو مناسبەیەک ببێ بەڵام ڕەنگەکان چۆن چۆنیە بە ڕێخستنی بۆ بکەی بەپێی مناسبەکان. بەپێی مناسبەکان بۆ نمونە گەر تۆ بچی بۆ لای نەخۆش پێویستە ڕەنگە ماتەکان بەری بەڵام ئەگەر تۆ بۆ بۆ نمونە بۆ مارەکردن بێ ئەو خانمانە بوو کە بە ڕێزانێک یەتە لای ئێمە زۆرترین کات لەگەڵ جلی کوردیایە ڕەنگی با بڵێن گوڵی ورد وەکو baby rose و زایدەن مێخەک ئەم گوڵانە بەکارێنی ئەلوان بێ بەڵام بۆ گواستنەوە تەنها rose بەکارێ لە دوو ڕەنگیش تێپەڕ ناکە بۆ منە بۆ پرسەیەک پێویستەکە زۆرترین ڕەنگی سپی تیا بێ ڕەنگی مۆر و ڕەنگی زەرد کەمتر بێتایە باش ئەو سێ ڕەنگە بەکارێ بەڵام سپیەکە بارز بێ لە ناویە. ئەمەی ئێستا بۆ هێناوین بە ئامادەکراوی ئەمەیان ڕازاوەتەوە. ئەمە توانین بڵێین بۆ شوێنێکی گشتی ئەبەیت یاخۆ بۆ چی بەکاردێت ئەمە؟ ئەم ڕەنگانەی کە ئێستا ناومە ڕەنگی هادیئە. بۆ کۆمپانیایەک، بۆ شەریکەیەک، بۆ سەر مێزێکی ئیدارە، بۆ هۆڵێکی کۆبوونەوە شتێکی زۆر تایبەتە. بۆ هەموو موناسەبەکان بەکار. شێوازی پێچانەوەکەشی هەر بەو شێوازە بێت ئەبێ؟ بەڵێ شێوازی پێچانەوەکە بەڵێ بەو شێوازە بەکارێ. ئەشتوانین بۆ منە وەکو چەپکێک بیگرین بە دەستمانەوە. خۆی شێوازی پێچانەوە و ئامادەکردنەکەی بە پێی بۆنەکان ئەویش گۆڕانکاری بەسەرایەت؟ ئەمەیان چۆن چۆنیە؟ یانی ئەگەر بۆ نمونە من بۆ نەخۆشێک ئەمەی کە ئێستا ئامادەی ئەکەی گوڵێک بەرم ببورن پێویستەکا بە چ شێوازێ بپێچرێتەوە و هەروەها ئەمەیان ئێستا ئاماژەت پێکرد پێم وابێ لە شێوازی سەبەتەیەکە کە گەر بتەوێ بۆ کۆمپانیایەک یا بۆ شەریکەیەک ئەمە بەری. شێوازەکانی تری چۆن گۆڕانکاری بەسەرایە؟ بۆ نمونە ئەگەر بۆ تەخەڕوجی کچێک بێتە لای ئێمە بتەلەبێ بۆ منە بڵێ چەپکە گوڵم بەنە بۆ تەخەڕوج ئێمە ئەو کاتە بە حوکمی کە جلی کوردیە کەڤەری بۆ ناکەین کاغەزی بۆ ناکەین تەنها بە سادەی دیزاینێکی جوانی بۆ ئەکەین بەڵام ئەگەر هەمان لەمان کاتە بۆ تەخەڕوجی کوڕێ بێ ئێمە کەڤەری بۆ ئەکەین ئەگەر بۆ داواکردنی کەسێ بۆ منە کەسێ چێتە داوای کەڤەر مەبەستان ئەو کاغەزەکەی دەورێتی. بەڵێ. ئەها بەڵێ. بۆ کوڕێ قاتی لەبەرە هەمووێ بێ بە گوڵ و بێ بە بریسکە. بالضبط. بەس ژنەکە موشکیلەی نییە جلە چونکە کوردیەکە. ئیکسسوارات و جلی کوردی ئاڵ و واڵایە پێویستەکا بە سادەیی بێت بەس تەنها گوڵەکە و بەم حەبلە بەم گوریسەی بەستین بەڵام بۆ کوڕ نا بۆ کوڕ کەڤەری لێین و زایدەن قردێلەکەی شێوازی پێچانەوەکەشی فەرقەکات. بۆ داواکردن پێویستە چەپکەکە خڕ بێ، بەڵام بۆ سەردانی نەخۆش پێویستە چەپکەکە یەکڕوو بێ، واتە پشتی گوڵەکە کە بەر بێ لەگەڵ تەنیشتیە. باشە ئێستا ئەمەی تۆ چەند گوڵێکت دیاری کردووە. بەڵێ. ئەمجا لەگەڵ ئەوەشا ئەم گەڵانەی کە بۆ داناوە زۆر جارە بینین کۆمەڵێک گەڵای چڕ هەیە وردن ئەوانەشی تێکەڵ ئەکرێت. بەڵێ. گوڵی ورد وردی پێوەیە. ئێمە بە پێی خواستی وەکو ئەمانە مشتەریەکە. تەقریبەن وا نیە؟ بەڵێ. بەڵێ. وەکو ئەمانە. وەکو ئەوانە زۆر عروس بەکار. عروس وەکو دەستی بوو بەکارێ. کاک شکۆ وەکو. ئەمە هەر زەرد زەردە یا خۆی سپیە و ڕەنگ ئەکرێ ئێستا؟ نا خۆی سپی سادەیە بەڵام ئێمە مشتەری کڕیارەکان بێتە لامان هەر ڕەنگێ بێ بە پێی بۆ منە جلەکەی تەنسیقی ئەکەین. خۆی یانی ڕەنگەکەی. خۆتان بە سپرا ڕەنگی ئەکەن ئەمە دواتر؟ زۆر جار ئەیکەینە ڕەنگ و زۆر جار بە سپرا گەر کەسەکە پەلەی بێ بە سپرا ئەیکەین. زۆر باشە. دەست خۆش بێ ئەمەش هەڵگر سەرەتا. من زۆرم حەز لە گوڵی گوڵە بەڕۆژە. زۆر جوانە و جا ڕەنگەکەشی هەر زۆر زۆر جوانە. ڕاستە. من بە حوکمی کە ستۆدیۆکە مەجالی ئەوە نەبوو نەمانتوانی زۆر مقەسکاری و شتی تیا بکەین بۆیە ئەی ناکا ئێستا ئاوا هیچ پێم وابێ بەرچاو ڕوونیەک بێ بۆ بینەرە بەڕێزەکان. دەستەکانە خۆش. لەگەڵ ئەوەی ئەم ئەم ئێستا بۆ نمونە ئەم گوڵە گوڵە بەڕۆژەیە ئەمە ماوەی چەند هەتا لای ئێوە ئەمێنێتەوە بۆ نمونە کاتێکی دیاریکراو هەیە بۆ گوڵەکان کە ئیتر ئیتر ئەم گوڵە بەرەو لاواز بوون بڕوا گەڵاکانی هەڵوەرێ یاخۆ وشک بێت یاخۆ بە پێچەوانەشەوە گەشە ئەکات؟ لای ئێمە بەڵێ گەشە ئەکات زۆربەی گوڵەکان کە یەتە لای ئێمە لە با بڵێن لە هۆڵنداوە کاکادی دەستی ئێمە زۆربەی خونچەیە لای ئێمە ئەکرێتەوە بێ بە گوڵێکی کامل بۆ منەوە گوڵی دەستی بەڕێزە گوڵە بە ڕۆژە لای ئێمە سەردا کە خونچێکی زۆر بچووکە بەڵام دوان ئەکرێتەوە ڕۆژانەش بەڵێ ئێمە ژێری ئەبڕین ئاویان ئەگۆڕین بۆی زیاتر بمێنێتەوە. باشە بەس تەنها ئاویان نایەوێت یاخو کۆمەڵە دەرمان و پڕۆتیناتیشیان ئەیەنێ؟ نا دەرمان و پڕۆتینات هەندێک کەس بەکاریەنێ بەڵام باش نییە چونکە خۆی عومری گوڵەکە دیاریکراوە چەندێکە بەڵام بەپێی کەشوهەوای شوێنەکە پێویستەکە فێنک بێت. زۆر باشە کاک شکۆ ئێستا ئاماژەت بۆ کرد کە ئێمە ئەبێ ڕۆژانە ئاوی گوڵەکان بگۆڕن بۆ ئەوەی کە بە گەشی بمێنێتەوە ماوەی گوڵی. بە شێوازێکی گشتی ماوەی گوڵەکان چەندێک ئەمێنێتەوە؟ یانی ئەو گوڵانەی ئێوە ئەیانهێننە دوکانی خۆتان بێگومان هەموو کڕیارەکان حەزەکەن گەشترین گوڵیان بۆ بپێچنەوە پێویستەکە یعنی ڕەچاوی چی بکەن بۆ ئەوەی کە کاتێکی زۆر لە دوکانەکەتانا نەمێتەوە بۆی دواتر ئەگەر چەپکێکیشتان بۆ یەکێک لە کڕیارەکات نارد پێچایەوە ئەو گلەیی نەبێت لەسەر ئێوە بڵێ گوڵەکە کۆن بوو. ڕاستە ئێمە گوڵەکان وەکو وتم خزمەتی باشی کەین گەڵای ئەکەین پەڕی ئەکەین و زایدن ئاویان ئەگۆڕین لەگەڵ ئەوەشا بە شوێنەکە زۆر تەرکیزمان لەسەرەوە بە شوێنەکە فێنک بێت. بە شێوازێکی گشتی پێویستە چەندێک بمێنێتەوە و ئیتر نەمێنێ هی تازە بێت؟ هەفتەیەک ئەمێنێتەوە لای ئێمە لای ئێمە ئەمێنێتەوە لە مەوسمی زستانە بەڵام هاوینان کە جەو گەرمترە کەمتر ئەمێنێتەوە. زۆر باشە زۆر جار لە سەردان کردنەکانمانا ئیتر بۆ لای کەسێکی نەخۆش بێ یان بۆ لای کەسێک بێ کە هاوسەرگیری کردبێ قوتوێ نوقڵ و شیرینی زۆرمانە برد کۆمەڵە زیانیشی هەیە بەڵام ئێستا خواستی هاوڵاتیان تا چەند لەمە هاتۆتە دواوە پەنای هێناوە بۆ لای گوڵ کە بیبا بۆ خەڵک. خۆشبەختانە لە ئێستا خواستێکی زۆر لەسەر گوڵە بە حوکمی بۆ هەر مناسەبەیەک گوڵ بەکاریەت بۆ نمونە جاران کەسێک کە نەخۆشی شەکرەی بوو شتێکی زۆر تایبەتیان بۆ برد کیلۆی پاقلاوەی باش بوو بەس ئێستا نا ئێستا گوڵێکی بۆ بەن هەم لە ڕووی نەفسیەوە مورتاحە هەمیش گوڵەکە ئارامکەرەوەیەکی مێشکە بەڕاستی. بەلێ کاک شکۆ کە ئەم چەپکە گوڵە یەکێک بە دیاری بۆی یەت یاخود خۆت جاری وا هەیە کە چەپکێ گوڵ بە دیاری بۆ خۆت ئەکڕی من ئەم بابەتە زۆر جوانە بەلامەوە مەرج نییە یعنی بەردەوام بە دیاری گوڵە بۆ بێ هەنێ جار حەقە خۆشت دیاری پێشکەش بە خۆت بکەیت و چەپکێ بۆ خۆت بکڕی کاتێک کڕیارەکان زۆر جار هاتووە پێشکەشی خۆمانی کردووە. بەڵێ ڕاستەکەی. ئیشی جوانتان بۆ کردم. دەستتان خۆش. تایبەتێکی وا نییە ئەڵێی. من نەمزانیوە بۆ خۆم ئەگینا تایبەتی بوو. کاک شکۆ کە گوڵەکە ئەبەیتەوە ماڵەوە دەست بەجێ لە وتەکانی سەرەتا ئاماژەت بۆ کرد وتت ئەڵێ بۆ لای ئێوە وا جوانە ڕەنگە لای کڕیارەکان بەو شێوازە نەبێ. پێویستە هەر ئاواهی بە چەپکەکەوە بکرێتە ناو ئینجانەیەکەوە یاخود ڤازەیەک کە خۆی هەی بە ئاوی تێبکا یاخود پێویستە کا بە چ شێوازێک گوڵەکان بکاتە ناو ئەو ڤازەیەوە بۆ ئەوەی کە زۆرترین کات بمێنێتەوە؟ پێویستە کا بۆ ئەوەی کە گوڵەکە باشتر بمێنێتەوە ئەگەر ئاواش داینێت بیکاتە بیکاتە ئاوا ئەمێنێتەوە بەڵام بۆی تەمەنی گوڵەکە درێژتر بێ پێویستە کا لە کەبەرەکەی لێکاتەوە ئەم کەبەری لێکاتەوە و زایدەن خوارەوەی بە مقەست بە شێوەی قەڵەمی بیبڕێت. بۆی ئاوەکە بخواتەوە پێویستیش ئەکات دوو ڕۆژ جارێ ئەم کردارە دووبارە کاتەوە. ئەو شوێنەی کە تیایدا ئەنێ پێویستەکا کەشەکەی چۆن چۆنی بێ؟ پێویستەکا زۆر سارد بێ یانی ئەگەر لە زستانیشا بێ پێویستەکا سارد بێ. هەتاوی هەبێ یاخود نا؟ نابێ هەتاو بێ نابێ هەتاوی بێ. باشە تۆزێ باسی ڕەنگەکان بکەین هەمیشە وا دانراوە ئەڵێ گەر گوڵێکی سوورت کڕیی بە کەسێکی خۆشەویست و ئازیزت گوڵێکی سپیت کڕی بۆ هاوڕێیەکتە بۆ کەسێکی لەگەڵتایە کە دڵسۆزانە لەگەڵ توایە گوڵێکی پێشکەشەکەی ئێوە ڕەنگەکان چۆن جیاکەنەوە؟ ڕەنگەکان بەپێی خواستی موشتەریە بەڵام ئێمە هەر کڕیارێک کێتە لای ئێمە سەرەتا پێی ئەڵێین مناسەبەکەی تۆ چیە بۆی بەپێی مناسەبەکەی ئەوان ڕەنگەکان هەڵبژێرین بەڵام زۆربەی کات مشتری خواستی لەسەر گوڵی سوورە گوڵی سوور لە هەموو کاتێکا بەکارێت بەڵام بۆ منە بۆ پرسێک ڕەنگەکەی ئەگۆڕێت بۆ تەخەڕوج بێ یان خود لەگەڵ دیزانی جلەکانە ڕەنگەکان ئەگۆڕێت. سەر چەپکەکەمان تەواو بوو؟ چەپکەکە ماویەتی. ماویەتی چی ماویەتی تەنها کەڤەری بەشی خوارەوەی ماوە. باشە ئیتر ئەم ئەم کەڤەرانەش بە پێی خواستی ئەو کەسەیە کە گوڵەکە هەڵبێت چ ڕەنگێک هەڵبژێرێت؟ بە تەکید باشە بە پێی خواستی مشتەریەکە وزائیدەن بە پێی ئەوەش کە لەگەڵ کەڤەرەکان لەگەڵ گوڵەکانا چی تەنسیقە. ڕەنگەکانی بگونجێ واتە. زۆر باشە کاک شکۆ هەنێ جار ئەبینرێت کە ئەو چەپکەی کە پێچراوەتەوە ڕەنگە کەڤەرەکەی ئەوەنە شتی لێ درابێ جوانی گوڵەکەی شاردبێتەوە چەندە گرنگە خاوەنکار یاخود ئەو کەسەی کە گوڵ ئەفرۆشێت هێندە سەلیقەی هەبێت کە ئەو کەڤەرەی کە بۆ گوڵەکەی ئەکا بە شێوازێک نەبێت جوانی گوڵەکە بشارێتەوە ئەمە چەندە گرنگە ڕەچاو بکرێت؟ زۆر زۆر ئەساسە چونکە بۆ گوڵەکە چەند سادە بێت جوانترە بەڵام لای ئێمە ینی وا ڕاهاتووین هەر کەسێک کە کڕیار دێتە لای ئێمە ئەڵێ کاک شکۆ گوڵێکم بۆ بکە با زۆر گەورە بێ با شتێ بە دەستەوە دیار بێت بەڵام جوانی گوڵەکە لەوایە کە تەنها بە کەفەرێکی سادە شاراوە بێت. بەلێ. زۆر باشە لەگەڵ ئەوەی کە زۆر جار هاوڵاتیان پرسیاری ئەوە کەن ئەڵێ گوڵەکەمان سروشتییە بەڵام بۆنی نییە عەتری لێیە ئەمە چۆنە؟ من ئەمڕۆ ئەمەم هێناوە لەگە خۆما تانە زۆر گوڵفرۆشیش این بێ بەڵام ئەم spray مە بەکارێنین ئەم spray ە بۆ ڕەونەق و بۆنە بۆ گوڵەکە ڕەنگێکی تازە ئەیاتێ fresh ێکە و بۆنێکیشە بە گوڵەکە جوانترە چونکە گوڵەکانی ئێمە پێم وایە ئەمە لێت داوە بەڵێ گەر هاوکارانم گەڵاکە هەم ئەرسەکەی تەڕە هەیە ڕاستە هەم. بۆنیشی هەیە. کاریگەری لەسەر گوڵەکە دروست ناکا کاک شکۆ ئەوە یانی خراپ نییە بۆ گوڵەکە یا بۆ گەڵاکان بیژاکێنە؟ هیچ کێشێکی نییە تەنها بۆ ڕەونەق و بۆنە بۆ نییە کە بڵێین گوڵەکە تەمەنی لە تەمەنی گوڵەکە کەم کات یان کورتی کات. زۆر باشە پێم وابێت گەشتیتە کۆتا. تەنها قردێلەی ماوە بێ دوان بیبڕین بەڵام. باش. قردێلەکەش پێویستە گونجاندنی بۆ بکرێ هەم لەگەڵ چەپکەکە و لەگەڵ کەمەرەکەشی. ئەوانە چەند ڕەنگێکی ئێمە زیاد لە تقریبان 20 ڕەنگ زیاترمان هەیە بەڵام بۆ ئێرە نەئەگونجا هەموو ڕەنگەکان و هەموو کەڤەرەکان بەردەست بێ بەڵام شتێکمانە نا هەر وەکو نمونەیە هەر وەکو نمونەیە بەڵێ. زۆر باشە کاک شکۆ لەگەڵ ئەوەی کە ئێستا بە خۆشحاڵیەوە کامە باسەکەم کە بەڕێزتان خاوەنی دوکانی گوڵفرۆشتنن خانمانیش لەم بوارەیە هاتوونەتە پێشەوە یانی کە بینی چەندین خانم لەوانەیە با ئێمە و مافیان بینێ کاک شکۆ ئەوان تۆزێ زەوقیان جوانترە وەڵا بە تەکید ئێمە خۆشمان کارمەندەکانمان زۆر کات کە هێنە لای ئێمە کارمەندی ئافرەت وەرەگرین لەبەر ئەو زەوق و سەلیقەی کە وردترە و حەزی زیاترە بێگومان هەر ئیشێ هەر پیشەیەک حەزە بۆی هەبێ سەرکەوتوو بی تیایە ئەمە گەر لە خانمێکا بێ یان لە پیاوێکا بێ حەز و خولای خۆ دەورە بینێ بەڵام بێگومان ئەگەر خانم زۆقی زیاترە حەزی زیاترە بۆ گوڵ. خواستەکەم زۆر بە دڵ دانانێی بەو مەوزوعە قەلەقی. ئەزانی چۆنە من هەموو کەسێ خۆی بە باشترین نەزانێ بەڵام بێگومان خانمانیش دەستەکانی باشی لە تەبیعەت یەکتر تێگەن. ئەزانە حەزەکانیان چیە. خۆ چەندە گرنگە کە تۆ بێگومان بۆ هەموو پیشەیەک ئێمە ئاماژەمان بەمە کردووە لە پرۆگرامە بەردەوام ئەڵێین ئەبێ حەز و خولیات بۆی هەبێ ئنجا ئەو ئیشە دابمەزرێنی لە نێویانە پێم وابێ گوڵ زیاترین پشکی بەرەکەوێ لەم بابەتەیە چەندە گرنگە کە تۆ حەز و خولیات بۆ ئیشەکە هەبێ ئنجا دوکانێکی گوڵ دابمەزرێنی بۆ ئەوەی کە دواتر بتوانی بە شێوازێکی باش کارەکە جێبەجێ بکەی. بەتەکی دەبێ حەز و خولیاکی باش هەبێ چونکە گوڵ چەنێ جوانە ئەوەنە ئەرکی هەیە بەڕاستی هەنی ئێمە لێرە کاوە نامانە بە سادی ڕۆژانە زۆر پێوی لاکە بین ژێریە بڕین گەڵا ئەکەین زۆر ینی سەدڵەکان ئەشوین ینی ئاوێ گۆڕین بەڵام هونەری گوڵ ئەوەیە کە تۆ بزانی سەلیقە و لە دیزاینکردنی ڕەنگەکان هەڵبژاردنی ڕەنگەکان چۆنە ینی چەنێک گوڵەکان جوانە دیزاینکردنی ڕەنگەکان هەڵبژاردنی وزە ئەیدەن کەڤەر و دیزاینکردن و پێچانەوەکەشی تەواوکەری بابەتەکەیە ئەمەش بە ئێمە لە ڕابردووا شتێکمان هەبوو کە پرۆسەی هاوسەرگیریە بوو سیارەی بوو گەڕازایەوە بە گوڵ باشە ئینجا گوڵەکان ئەوسا پلاستیکیش بوو کە دایانەنا ئێستا گوڵی سروشتی هەیە ئێستا ئەو خواستە ماوە؟ بە تەئکید ئێستا گوڵی سروشتی یەکێکە لەوانەی کە زۆرترین خواستی لەسەرە بۆ ساری بووک ئەمە ڕۆژانە بە تایبەت ڕۆژانی پێنجشەممان و جومعان زۆرترین دەستی بووک و ساری بووکمان هەیە. جا ئێستا ئەوسا بەس خانمانیش بوو چەپکێ ئێستا پیاوانیش بۆ چاکەتەکەیان بە تەئکید. ڕاستە. خۆت گوڵێکی گەورە دانێ لەگەڵ ئەوە بگونجێت. بە تەئکید جوانترە چونکە ئێستا گوڵەکە بۆ هەموو بابەتێ بەکارێ پێویستیش دەکا ئێمە هەر بەکاری بێنین بۆ زۆر شت. دەستەکانت خۆش بێت کاک شکۆ. پێم وابێ چەپکەکە تەواو بوو گەر پیشانی بینەرەکانیشمانی بەی. لێرە تەنها ردەلێکی ماوە. ئەمە ئەتوانرێ بۆ زۆرێک لە مناسەبەکان ببرێ. زۆر لە مناسەبەکان بەکار بێ بەڵام ئێمە لێرە لەبەر ستۆدیۆکانمان توانی بەرگا ستێر و سنەبەرش و زۆر بین بۆی چەپکەکە گەورەتر و فراوانتر دەرکەوێ ئەگەر کەم و کورتێکی بێ. دەستەکانت خۆش بێت چەپکێکی جوانە. بێ ژێری دوان بیبڕین. شتەشی زۆر جوان ڕاستە. بخە سەرنجی دەستی مەیە. بێگومان ئەمە چەپکێکی ئەتوانین بڵێین چەپکێکی گشتیە. چەپکێکی گشتیە بەڵێ. بۆ هەموو بۆنەکان بۆ هەموو بۆنەکان بۆ مناسەبەکان بەکارێ. ڕەنگەکانیشی هەمووی تیایە. بە هیوای ئەوەی کە بتوانین لە ڕێگەی گوڵەوە کەسە ئازیزەکانمان بەسەر کەینەوە و لە ڕێگەی چەپکە گوڵەکانەوە بتوانین زیاتر خۆشەویستی لەگەڵ یەک دووپات کەینەوە. ئەگەر ناکۆکیکشمان هەبوو با بە چەپکێ گوڵ بڕۆین. من دڵم گەورەترە. ئەم گوڵە پێشکەشی تۆ ئەکەم. دەستەکانت خۆش بێت کاک شکۆ، سوپاس بۆ تۆ کە لەگەڵمان بووی. ئێمە وەکو گوڵی لاولاو لە سلێمانی هەمیشە هەوڵمان ناوە باشترین کار و جوانترین کار پێشکەش کەین، نەبێ بە ڕێکلام بەڵام باشترین کار و جوانترین ئیش پیشەی خۆمانە. دەستەکانت خۆش بێت، سەرکەوتوو بن. بەخێر بێی سەرچاوە.